باشە کچەکەم لۆها بەدبەختت کردم، لۆ بابی خۆت بە تەنێ بەجێ هێشت. ئای خوایە دەبی ئێستا کوژیان بەسەر ببات. تەلەفۆنیش جواب نایەتەوە. ئەخ یوسف ئاخ. ئەخر تخوا کە ژنی بۆ شەوە بەجێهێشتووە لە ماڵەوە. چی بکەم ئێستا؟ تازە ڕووی ئەوەشم نییە تەلەفۆن بۆ باوکم بکەم. چی بکەم؟ باوک و کچ زۆر غەریبی یەکیان دەکرد، بەڵام کەسیان ئامادە نەبوون تەلەفۆن بۆ یەکتری بکەن. هەردووکیان ناخیان پڕ بوو لە ئازار، ئاگرێک لە نێو هەناویان هەبوو بە هیچ شتێک نەدەکوژایەوە. هەر یەک بە جیا ویستیان تەلەفۆن بۆ یەکتر بکەن. با بزانین چیرۆکەکە بە کوێ دەگات. دەڵێم با تەلەفۆنێکی لەگە بکەم، هەر نا نا، هەر بزانم حاڵ و وەزعی کووە. نا، ئەمن تەلەفۆنی لەگە ناکەم. ئەو بڕیاری خۆی دا، منیش بڕیاری خۆم دام. ئەو یوسفی هەڵبژارد، بابی خۆی لەبیر کرد. لەبیری چوو، وم بەخێو کرد، وم لە باوەشێ کرد. هەتا گەیاندمە ئەو ڕۆژەی ئەی خوایە. خوایە گیان خۆم تووشی چی کرد من ئەوە شوو بوو من کردم. بزانە کەوێتەوە ماڵەوە. خوایە وا سەعات 3 هەر نەهاتەوە. من چی بکەم لە ماڵەوە مرم لە ترسا. شەو زۆر چاوەڕوان بوو. شەوێکی ساردی باراناوی بوو. کات درەنگانی شەو بوو. یوسف تا ئێستا نەگەڕابۆوە. ئەڤرێست هەستی بە بێکەسی دەکرد و دەترسا. ئێ حەقی خۆی بوو، چونکە یوسف هیچ ڕێزێکی نەدەگرت و هیچ مافێکی پێ نەدەدا، بە پارەی ئەو دەژیا. ئەڤرێست لە نێو ئەو هەمووە مەینەتی و ناخۆشیەدا ئازاری دەخوارد. نەیدەزانی سکاڵای خۆی و نەهامەتیەکانی لای کێ باس بکات و هانا بۆ کێ ببات. زۆر هەستی بە بێکەسی دەکرد، زۆر جار بڕیاری دەدا تەلەفۆن بۆ باوکی بکات، بەڵام نەیدەویست غروری خۆی بشکێنێت و تەلەفۆن بۆ باوکی بکات، بۆ ئەوە نا کە ڕقی لە باوکی بوو، بەڵام نەیدەویست بزانێت کە لەگەڵ یوسف شکستی هێناوە و لە جیاتی هاوژینی یوسف بووە بە کۆیلەی یوسف. یوسف! چی بووە؟ یوسف؟ ئەو حاڵە چیە تیایت؟ ئەتوو دەرێی غەریب نی؟ غەریب نیم ها؟ هەر خواردنەوەت مابوو ئەویشت کرد. قسەی جوان بکە من ناخۆمەوە ئەو شتە جوان نیە عەیبە. ڕاست دەکەیت وایە جوان نیە دیارە. ئەنیکا و ئەو سەر ئەو ئەو سەر. کێ کێ باسی کێ ئەکەیت؟ سەر سەربەست سەربەست کە. سەربەستی برا و وەکو خۆتە تۆ لە کوێ بووی ئەویش لەوێ. قسەی جوان بکە بێئەدەب. فێر بووی دەستیشمان لێ بەرز ئەکەیتەوە هەر ئەوەت مابوو ئەویش بکە. تێشتڵ دەدەم و نابێ قسەش بکەی قسەی زیاد نەکەی ها ئەدی کە زانا زانا. زانا نوستووە. نوستیە لۆ نوستیە؟ لەبەرئەوەی ئێستا سێی شەوە تۆ هاتوویتەتەوە ماڵەوە نەک ئێوارە. دەست لە من نەدەی ها ئاخیر جارت بی بێئەدەب ئەوە چت لێ نایەدی. برسیمە دەی هەستە خواردنی بینە. هیچمان نیە تا بیێنم باشە ئەگەر بمزانیبایە ئاوایت بە حەیاتیشم پێ ناکردی حەیف سەی چ جۆرە پیاوێکت لێ دەرچوە. باوکم ڕاستی ئەکرد. لۆ چ عەیبمە کچی مام نادری. دیارە بەدرت نیمە. ئەرە تو نەبووی بابت بەجێ بابت حاشای لێ کردی حاشا. ئەمن نەمام کێ توێ دەگرتەوە. دەم چاوش وەکوو تۆ. بەس دا زۆر کەلە ڕەقیم لە گەرمەکە و بڕۆ خواردنم لە بینە دای. دەستی خۆش بێ کە حاشای لێ کردووم لەبەرەوەی زانی تۆ چ جۆرە پیاوێکی بەس من بە قسەیم نەکرد. تۆ زمان درێژی دەکەی کچێ زانی چت لێ دەکەم زمان درێژی بکەی ئاخیر جارت بێ ها بێ ئەدەب زمان درێژ لەسەر من نەکەی. هەر ئەوە مابوو دەستیشم لێ بەرز کەیتەوە ئەویشت کرد. بەرزیەکەمەوە ئەو تێشتە دەدەم و شایەنیشی. من شایەنم؟ بەڵێ شایەنی. ڕاست دەکەی من شایەنم لەبەرئەوەی تۆم هەڵبژاردووە من. بڕۆ دەرێ بڕۆ دەرێ لەو مارەی بڕۆ دەرێ لەو مارەی. بۆ کوێ بچم بۆ کوێ بچم بەو شەوە؟ بڕۆ بڕۆ لێوە دەچی بڕۆ وێ بڕۆ دەرێ نەتبینم. لێ دەرم بڕۆ دەرێ. بڕۆ دەرێ. دەرم کردی نەیەوە ماری قەت. بای لە قۆڕەکەشت ببا.